في خوازاني عزيزي بوليش او كاتتان باش لا واني ديان باز لا يكيق لا كشورا گرنگ کانی دنیا دکن که بریتی لا کشوری استرالیا تمام کشوری استرالیا بچوکترین کشوری زیانه او یکی که لو تامن مدو زیاکروانی کشوری استرالیا که لا کشورکانی دیکی زیان زیاده کتو بتنها ولاته کشه یعنی هم کشوری که سر بخویا و همیش ولاته که و بچوکترین کشوری زیانه تمام او کشوری که تو تنی وگوی باشوری استرالیزوی بشوی گروه برکی دگاتا او 2.6 میلیون کیلومتر دو جاو لهمو لاکانی شو کشور استرالیا با آب دور دراو یعنی وکو درگه گوا بشه بشه گشتی نما لروی استرانومی و کشور کتو تنیوان بازنی پانی 11 بو 44 باشور و هیالی دریجی 112 بو 153 روشالاد یعنی ولاته که وسطیا که وکو درگه گوا و لهرچو علاو با آو دور دراو خلگی که جولاش بناوراستی کشوری استرالیا داره دبی و دابش دیو بسر چند کرتیک دابشی وشی گشتی کرتی باکور کرتی استرالیا باشور استرالیا روش آوا کوینزلند نیو ساوث ویلز لگال ویکتوریا و هروها تاسمانیا لگال کانبرا یعنی دابش دیو بسر چند کرتیک دا کرتی باکور استرالیا باشور روش آوا گوینیسلاند، ساوز ویلز، ویکتوریا، تاسمانیا، کامبرا یعنی بس شر او کرتانه دا بجوا وکو درگی اگوا لسر روزی و بچوکترین کشوری زیانه که لطنها یک ولاد دا کوبوتو پیکاتی سر روزی بی یا خود یاردکانی برزون ازمی ل کشوری استرالیا ده تمن لروی پیکاتکانی سر روزی و کشوری استرالیا بوسی بجا بزبن بانی روش اوا که نزدیکی لصدا چلو پینجی روبری استرالیا دا جی کشتو دا کهوه تا روش آوی استرالیا دشت کانی ناوارانس یا خود زیمی نزمکان اوانه دا کونه نیوان برزاکان روشلا للایک بانی روش آوی للایکی دی کهو دا باش دکرین بسر سی بشه یعنی دشت کانی ناوار دا با دمون بسر سی بشه حوزی کنداوی کربنتاریا لباکور حوزی ارتوازی گوره که گورتین حوزی ارتوازی لدنیا دا حوزی روباری میری دارلین که اوش شوازی سیمی دشتکانی ناوراستا لگل برزاکانی روشلات که لصدا چواردی کشوری استرالیا دا جیده کن سبارت به اوها کشوری استرالیا خود هره مکانی اوها اوها دا بجه بسه چند حریمی کی اوها دلوانه حریمی اوها دریای ناوراست که اوها هاوشوی کرسانی خومن وایل روی اوها اوها باشوری روش او روشلات استرالیا دگری تو هریمی که ممنوند و خوشه لروی او هوا بارانی سالانه 500 با 850 ملیم بارانی زستانه و همینی شی وشکه یعنی او باشین شوی نبو نشته زیبونی مروف ل کشوری استرالیا هریمی او های بیابانی که بشه که زوری روی زیوی کشوری که داجی کدو و لصدا چلی کشوری استرالیا دگری تو پلی گرمی لو هریمه دا همیشه برزه که تو تناوراسی کشوری استرالیا و بارانی سالانه لمریما ل 250 ملیم کم تره این لروی اوها کشوری که تارا دی گرمه او نوچه هر و هاریمی اوها ورزی روشلاتی ولایتی کوینزلند گرته و پلی گرمی لو هریمه دا همیشه برزه و بارانی هاوینه هریمی اوها که کمانه که بریتی لحریمی اوها ممنوندی شدر روشلاتی نیو ساوز ویلز گرته و پلی گرمی لو هریمه دا ممنونده هروها هریمی اوهای خلگی نیم چوش کمانه یا که لو هریمه دا پلی گرمی همیشه برزه یعنی گرمه بردوام و بارانی سالانشی کمتره لا 300 ملیم یعنی هم پلی گرمی برزه و همیش رجه باران بارین لو هریمه دا بشه وشی گشتی کمه سبارت با سامانی او لا کشور استرالیا تمن حال کوتی کشور که لنیوان بازنکانی پانی یازه بچولوچواری باشورو نبونی زنجیره چیای برز با تمای کمی دابارین لکشورکا و رژه زور رو بارکن دوای ورزی باران بارین وای کدوکا نوچکا پر آو بی و چندین رو باری گرینگش لو نوچه دا حال کتونوکو رو باری فیدزوری و رو باری ویکتوریا سبارت با رو باری که دیکه مانه تمان که درامتیش گرینگی سامانی اولیا کشوری استرالیا پیک دینه بریتیل روباری میری دارلین که مامو گرونترین روباری استرالیا و دنیا در ناسراوا روباری اوزی روباره که دگه تا اوسط هزار کیلومتر دوجا تا که روباره که به درجه سال اویلی نابره تو پیش دبستی پیده بستی با مسئله کشتوکالی و
و ئاژەڵ دارین ڕووباری مێری دارلینگ گرنگێکی تایبەتمەندی تایبەت بەخۆی هەیە لە کیشوەری ئوسترالیادا. هەروەها بەدەر لە ڕووبارەکانی چەند ئاوزێکی ئاوی زێزەویش هەیە لە کیشوەری ئوسترالیا لە هەموویان گرنگتر ئاوزی ئیرتوازی مەزنە کە بە ئاوزی ئیرتوازی مەزن دەناسرێت ڕووبارەکەی 1 میلیۆن کیلۆمەتر چوار گۆشەیە. تەمان لە سەدە بیستی مرۆمەڵاتی ئوسترالیا پشت بە ئاوی ژێرزەوی دەبەستن، یعنی بە ئاوزە ئیرتیوازیەکان دەبەستن و لە ڕووی سامانی ئاویشەوە کیشوەری ئوسترالیا لە ڕاستیدا کیشوەرێکی دەوڵەمەندە بە بەراورد بە بەشێک لە کیشوەرەکانی دیکەی زیان. سەبارەت بە گەشەکردنی دانیشتوانی ئوسترالیا و دابەشبوونیان بە شێوەی گشتی، ژماری دانیشتوانی ئوسترالیا لە ساڵی 2004 گەیشتە نزیکەی 20 میلیۆن کەس، یعنی ڕێژەیەکی کەم نیە. زۆر شار هەن لە دنیا بقەت کیشوەری ئوسترالیا ژماری دانیشتوانیان دەبێن، من شارێکی وەک لەندەن ژماری دانیشتوانی بە تەنها بقەت کیشوەری ئوسترالیا دەبێن. سپی پێستەکان سەدا 91 دانیشتوانی کیشوەری ئوسترالیا پێکدێنن، زەر پێستەکان سەدا ئەوت ڕێژەی دانیشتوان پێکدێنن، تەمەنەمەش لە دەرەنجامی دوو هۆکار لەوانە دۆزینەوە و داگیرکردنی ئوسترالیا لەلایەن بریتانیەکانەوە، واکرد وو کە ژماری سپی پێستی زۆر بێ لەگەڵ پەیڕەوی سیاسەتکردنی ئوسترالیا سپی، وای کردووە کە ژماری سپی پێستەکان لە کیشوەری ئوسترالیا زۆر بێ. تاوان کەمترین سری دانیشتوانی هەیە لەسەر ئاسی دنیا کیشوەری ئوسترالیا، باسمان کە ژماری دانیشتوانی زۆر زۆر کەمە بەراورد بە کیشوەرەکانی دیکە کە 2.6 کەسە بۆ 1 کیلۆمەتر تێپەڕ ناکەن، کەمەش بۆ چەند هۆکارێک دەگەڕێتەوە. لەوانە زیاتر لە سەدا 80 ڕووبەری ئوسترالیا پێک دێت لە بیابان و نیمچە بیابان کە بارانی گەم و پلەی گەرمی بەرزە و ڕاستیدا بۆ نیشتەجێبوونی مرۆڤ شوێنێکی گونجاو نییە. ئەو وای کردووە کە سڵی دانیشتوان لە ناوچەیەکدا لە ڕاستیدا کۆ بێتەوە. هەروەها کۆسخستنە بەردەم مەسلەی کۆسکردن بۆ کیشوەری ئوسترالیا، هەموو ئەو کەسانی کە سپی پێز نین بەڕەچەڵێک سپی پێز نین لە ڕاستیدا بۆ کیشوەرەکە قەدغەیە لە کیشوەرەکە دانیشتەجێ بن. ئەو وای کردووە کە لە ڕووی ژماری دانیشتوانەوە لە ڕاستیدا دانیشتوانی کیشوەرەکە کەم بن بە شێوەیەک لە ساڵی 2004 ژماری دانیشتوانی ئوسترالیا بەقە ژماری شارێکی وەکو لەندەن نابێت کە خۆی کۆی گشتی دانیشتوانی کیشوەرەکە بریتێت لە 20 میلیۆن کەس. لە گرنگترین شارەکانی ئوسترالیاش شاری سیدنی کە گەورەترین شاری ئوسترالیا و پایتەختی کیشوەرەکەشە و پایتەختی دەوڵەتەکەشە و ژماری دانیشتوانی 4 میلیۆن کەسە و بەندەرێکی گرنگی ئوسترالیاشە. شاری ملبۆرن دووەم شاری ئوسترالیا و ژماری دانیشتوانەکانی 3 میلیۆن کەسە و بەندەرێکی گرنگی ئوسترالیا. سێ شاری کەمان هەن کە بریزین و بێرس و ئۆلاید سێ شاری گەوری ئوسترالیان. لەگەڵ شاری کانبێرا هەرچەندە شارێکی بچووکە بەڵام شاری کانبێرا شارێکی گرنگە چونکە پایتەختی گورتوی ئوسترالیا، یعنی بە شێوەی گشتی لە چەند شارێک کۆبوونەتەوە: سیدنی، ملبۆرن، بریزین و بێرس و ئۆلاید لەگەڵ کانبێرا کە ئەوانە شاری ئێزگار زۆر گەورەنە بە بەراورد بە شارەکانی دیکەی کیشوەرەکە کە کوی گشتی ژماری دانیشتوانی 20 میلیۆن کەسە و نزیک بە 10-15 میلیۆن کەسی لەو چەند شارەدا کۆبووتەوە. سەبارەت بە چالاکی ئابووری لە کیشوەری ئوسترالیا، سێکتەری یەکەم بریتێت لە کشوکاڵ، تەمەن ئەو ڕووبەری بۆ کشوکاڵ بەکاردێت زۆر کەمە و ناگاتە لە سەدا 15 ڕووبەری کیشوەرەکە، بەڵام ژیرانە توانرا ئەو ڕووبەرە بە جۆرەها دانەوێڵێت دابچێنرێت و کەرتی کشتوکاڵ ڕۆڵی هەبێت لە بەرەو پێشبردنی بەرەوپێشبردنی وڵاتدا. هەربوویش ئوسترالیا پایەکی گرنگی هەیە لە مەسەلەی کشتوکاڵی، هەرچەند ڕووبەرێکی کەمی بۆ کشتوکاڵ بەکاردێ بەتایبەت لە نارنەندەرەوەی گەنم، گۆشت، دانەوێڵە، شەکر، خوری و بەرهەمەکانی شیر. تەمەن بەرهەمی ئاژەڵی یەدەگیش هەیە، ڕێژەی لە سەدا 60 لە بەهای بەرهەمی کشتوکاڵی ئوسترالیا ڕێژەی یەدەگە و بەرهەمی ڕۆکی لە سەدا 30 ئەوت و پەلەوەریش لە سەدا 30. بیانی بەو شێوەیە کشتوکاڵ سێکتەرێکی گرنگە لە چالاکی ئابوریەکانی کیشوەری وڵاتی ئوسترالیا. سەبارەت بە پیشسازی، تەمان بەهاو نرخی پیشسازی لە پێش بەهاو نرخی بەرهەمی کشتوکاڵی دێ و کەرتی پیشسازی لە کیشوەری ئوسترالیا زۆر پێشکەوتووە. ئەو پێشکەوتنە بۆ لە دەرەنجامی بەکارهێنانی سەرمایە لە کەرتی پیشسازی لایەن سەرمایەدارە ئوسترالیەکان و تەنانەت لەو بێگانانەی لە وڵاتەدا سەرمایەکانیان وەرهەمدێنن. بە شێوەیەک لە سەرەتای ساڵی 2004 نزیکەی لە سەدا 21 دەستی کارکردن لە کیشوەری ئوسترالیا لە مەسەلەی پیشسازیدا کاری کردووە. تەمەن پێشکەوتنی پیشسازی لە کیشوەری ئوسترالیا بە چۆنۆکاری دەگەڕێتە، لەوانە بوونی ماددەی سەرەتایی ڕۆکی و ئاژەڵی و کانزایی کە لە کەرتی پیشسازیدا بەکاردەهێنرێت، بەتایبەت مەسەلەن بۆ نمونە بوونی لۆکە کە بۆ پیشسازی بەکاردەهێنرێت، بوونی ئاژەڵی شێوەکان کە هەندێکیان مەسەلەی پیشسازی بەکاردەهێنرێت، ئاژەڵە سروشتیەکان
لەگە بوونی کانزاش هەروەها بوونی دەستی کارامە و لێهاتوو زانا کە پسپۆڕن لە مەسەلەی بەرهەمهێنانی کشتوکاڵدا پیشتازیدا لەگە بوونی سەرمایەکی زۆر لەگە بوونی ویزەی پێس ئەوانە پێویست ئەوانە هۆکار بن بۆ مەسەلەی پێشکەوتنی پیشتازی لە کیشۆری ئوسترالیا لە موشی گرنگتر هەڵکەوتووە شوێنی جوگرافیای کیشۆری ئوسترالیا کە وەکو ناوچەیەکی ناوەندی وایە کە لە هەر چوارلاوە بە دەورە دراوە و لەبەرەوەیشی کە گواستنەوەی دەریایی کەمترین مەسرەفی دێ وای کردووە کە شوێنی جوگرافیای ئوسترالیا زۆر گرنگ بێ بۆ مەسەلەی پیشسازی لەگەڵ مەسەلەی باسمان کرد کە نارنەدەرەوەی بەرهەمەکان ئەوانە هۆکارم بۆ مەسەلەی پێشکەوتنی پیشسازی لە کیشۆری ئوسترالیا لە دەرەنجامی ئەوانەیە ئوسترالیا بچووکترین کیشۆری جیهانە کۆتۆتە نیوەی باشووری زەوی هەڵکەوتی ئوسترالیا نێوان بازنەکانی پانی 11 بۆ سوسیاری باشوور و نەبوونی زنجیرە چیای بەرز بۆ تەمایی کەمی داوارینی کیشۆرەکە و ڕێژەی زۆر ڕووبارەکان دوای وەرزی بارانبارین بۆ هۆی ئەوەی کە ڕووبارەکان پڕ بن بەناوبانگترین ڕووباری فیزۆری و ڤیکتۆریا سیدنی گەورەترین شاری ئوسترالیا و نزیک بە 4 ملیۆن کەس لە کیشۆرەکە لەو شارە نیشتەجێبوون و برن دەریچی گرنگی ئوسترالیاشە و ڕووبەڕی بۆ کشتوکاڵ بەکاردێن لە کیشۆری ئوسترالیا زۆر کەمە ناگاتە لە سەدا 15 بەڵام بەشێوەیەکی زۆر زیرانە توانراوە سوود لە ڕووبەرەوە بگیرێ و کەرتی کشتوکاڵ ڕۆڵێکی دیاری هەبوو لە بەرەو پێشبردنی وڵاتی ئوسترالیا و بە هاونرخی بەرهەمی پیشسازی لە پێش بە هاونرخی کشتوکاڵەوە دێ کەرتی پیشسازی زۆر پێشکەوتووە دەرەنجامی ئەم پێشکەوتنەش بۆ بەکارهێنانی سەرمایە لە کەرتی کشتوکاڵدا دەگەڕێتەوە سوپاس بۆ گوێگرتنتان